خوای پەروەردگار بە لوتف و کەڕەمی خۆت داوا دەکەین ئەو سەحابانەی کە لێرە شەهید بوون پلە و پایەیان بەرز کەیەوە. یاڕەبی خوایە گیان دەرەجەیان عالی کەی لەلای خۆت، پلە و پایەیان بەرز کەیەوە لە بەهەشتی خۆتدا، ئەوان زۆر ماندوو بوون زۆر خاوەنی فەزڵن، یاڕەبی خوای پەروەردگار فەزڵ و پاداشت و چاکەیان بدەیەوە و پلەیان بەرز کەیەوە لەلای خۆت، یاڕەبی خوایە گیان ئێمەش بگەیەنی بە ئەوان. خوایە ئێمەش لەگەڵ ئەواندا حەشر کەی، خوایە ئێمەش لە بەهەشتدا لەگەڵ ئەوانەدا کۆبکەیەوە، لەگەڵ ئەو پیاوە چاکانە، ئەو ساڵحانە، لەگەڵ ئەوانەماندا کۆبکەیەوە، لەگەڵ ئەوانەماندا حەشر کەی لە ڕۆژی قیامەتدا. خوایە بۆ خاتری ناوە جوان و سیفەتە بەرزەکانی خۆت کەی ئالێرەوە دەپاڕێینەوە لەو خاکە پیرۆزە، لەو شوێنە پیرۆزە، ئەوانەی کە داوای دوعای خێریان کردووە کە لێرە چەند برا و خوشکێک داوای دوعای خێریان کردووە بۆ نەخۆشیەکەیان، بۆ دڵتوند بوونەکەیان، ئێمە لێرەوە هەموومان بەیەکەوە دوعا دەکەین یاڕەبی خوایە گیان شیفایان بۆ بنێری.